کوڕێ سڵاو زانا بەخێر بێی. دیار بەخێر بێی. ڵایک کەن کاکە ڵایک کەن. ڤیچا دەکەین ئۆمەگە دەبۆ دەست گەرم کردنیە جرگەکەم دەبۆ دەست گەرم کردنیە. سلام کە کەمێک پیاو بە ونعم. هاتڵا سلام کە سلام سلام کە وحشی. ئەگۆن ڕاستە. نازەکە بە قوربان نایەت ئاکتیڤ نی لە کەناڵی لە ئەمە بەستەی نایە باشە. باسم بەخێر بێت. Live کردبوویە لە کوردبیست وانە؟ نەخێر نەخێر. بەخێر بێ کاکەم لای لایک subscribe مەکەن. سپاس بۆ شوێکردن و نووسناردن و تەرتیباتانە. GG GG GG. بەڵێم بەخێر بێت. خۆشناو GG بۆ خۆت حەسەن گەیمەر. مام PC بە چەند کڕی؟ مام ئەمڕۆ زۆر پرسیارە دەکەی، تاقەتم نییە جواب دەمەوە، ببورە. ڕەبی عافەتی بەرێ بێت. هەندرین جوان، بەخێر بێت. لوتنات بژی بژی. ئێ با بڕۆ، بەخێر بێت. مستقبل بەخێر بێت. کوردی سەرۆک بڕۆم بۆ hide کردم؟ Hide م نەکردی کاکە. بەخێربێن کاکە هەموو لایەک. لایک و share و subscribe بۆ تەرتیبات لە فکرە مەکەن. زۆر سوپاس مامە. Loot بزانین loot چ هەیە. Loot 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 loot. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام زكريا جان. کوی مام کوردۆ خولە جان باشی بە قوربان. کورد نینجا سەپۆرت بۆ کورد نینجا چەندی مامە کوردۆ باشی دڵەکان زۆر سپاس بۆ بیسەکانتان بژی. دیارە ئەدمینی هادی کرد نا بە قوربان خۆم ئاگام لێ بوو کەس هادی نەکردی جەرگەکە. زمان لایکن شێکم بە بەنەوە چیە؟ پێنج شەش ئەکاونتت هەیە کاکە سەرۆ بە ئەکاونتەکیان وەرە پێنج شەش ئەکاونتت هەیە برا. لە سیزن چەنە یاریەکەی سیزن پێنج. سڵاو ڕابێ بەخێر بێن. What the fuck ئەرەڵا what the fuck پیکاکسی سەراتر بڕێ what the fuck. چەنالەکەم ڕسمی تۆم خستە سەر پرۆفیلم ئەوسترە کورە کورە زۆر پڕی ئا دیارە نابینی بەس بە پیکاکسی دەمێ لۆ لۆبی. سڵاو دانە بەخێر بێت. What the fuck کارەبا بۆ ناگۆرمێتە ئەو مۆخوا. سڵاو لێ دیکرا بەخێرێ بە قوڕبان. ئەی مسلمانێ دیار نییە کە یارە مەشکاتەوە. ئایزینە ناکە ئایزینە دمۆ ناگۆڕم بەخوا. لۆ دەتەوێت دوگمە من تێک دێ بە زۆری برا؟ delivery. فشەیە فشەیە. تخوا کۆستوم کۆستوم بەس تۆ بکەمەوە کاکە. چەند جوانە لە بن دەستیان. لەوەی ناخۆشتر نییە جەمان سیلاحت پێ نەیت بە شەڕەفم. کوردو ئۆکەی تاری بمەکانتە نەخێ بۆ بتەمادن کاکە. سلاح خوایە. نەوەت و نۆ نەوەت و نۆ لە بۆ یەک دامجی نایکوژی 99. عمر يا اخي جي جي سپاس زۆر عمر عمر کوی سەپۆرت بۆ کردینجا سەپۆرت بێ نا بۆ بۆیان بێ نازانم چیە. ئێ بەس خۆت بژی 47 47 چیە سەمتاویتەوە وەڵا بژی بژی دەستان خۆش کاکە لویسەکان. سەر و پێویستم پێ نییە بە قوربانی چاوت بم ڕۆحەکەم ئەوە نییە باسە نادمینە وەکو جارانی چ کاکە یەک ڕۆژ ئادمین بکەت نەکرا. میهانە تاکۆ بزانم چۆن لەسەر و پێش دەدا ئێستا هەنانێری. لێگەڕێ ئێف دیکلان کاکە فەقیرە هیچی نییە گەمە پێ بکە دەی بۆ مۆبایلی بکە. ئەو قولابانە کو ئەمنیانگایە قولابە. نامری نامری نامری. ئازاد نەبێت دووبارە بکەیتەوە نەگەشتم. دەرم کا ئێستا لوچ دەنێری دەرێ لوچی زۆر دەنێرم کا لوچ. زانا بەخێرێ باشی. ئەگە ئادمین نەبی نابێ لوچ بنێری؟ ئەم قەدرم ئەکتیڤ عین چ کاکە لایڤی بە لوچ بنێرە کۆمێنت بکە. خۆت فێرە ماس بکە کە ئەو تامی گەمە دەزانی. عمر گارەگاری مەکە. کەنیا ڕێم بۆی بکەین. ڕۆژێک کردت ناتیوە. تاقەتم نەما بینەرمی شەی دەقەیە وەک لەوادە چیە مامە من دڵم تەقی هەموویان یەک گولەیان ئەندەمەوە. ئەگەر لێ هێڤار بە قورعان مردم وە چیەوە؟ ئەن ئیمانم نەما بە جدی. ئەتلۆ ئیدت ناکەی برا. ئەتلۆ ئیدت ناکەی برا. ئەتلۆ ئیدت ناکەی برا. چه سال لە خەتم کەنی عەزە وەڵای عمر واز ناکەی عمر عمر من دێمە ڕێم بۆی تەمشای فرەندەکان دەکەم ئۆفلاینی. باسە تۆ حەقت نەبی کاکە چێ داوای ئادمین دەکات چێ ناکات. تۆ دەسەر ئادمین خۆت بوو. نا ئافسۆس نیوە لە فۆرتنایتی جێقی دەرێ وەڵا. ناکەی. ڕاژم لە برا. ڕاژم لە برا. خوا نووسی برا. حەسەن نازانم بە چەند بڕێ کاکەم. تاقەتم نییە ئەم ڕۆژە پرسیارە. وعليك السلام أحمد جوان بخير بينا زور نا زور من ذا. وەڵا جەماعەت ئەو گەمە بزانین tryhard ناڕۆین. ئەو گەمەی tryhard. چۆن عەقل تێکەرە من ئاکتیڤم هەیە بەربژە عەیبت نییە. بەسە خوا گەورەیە زۆر. سڵاویان سویس خێر بێ نما نما ئەسدێت و نما المەقز القرط نما لوس السيدك كل كل نبر بخير بێ. ماما کوردە کاپێ بکەنە ماما تخوا بڵێ پیسی بە چەند کڕی هەوە 22 وەرەقە. زانی بۆ لەش نانێرم نازانم ناشمەوێ بزانم بەهانە و مانم حەز لێ نییە بێدەنگ بە قەڵدانی شل و خۆت بە لایڤی سڵاو کۆن پڕۆ بەخێر بێ کاک شێرزاد بزرە. دەتوانیت بنکەی بە ئادمین نەخێر ناتوانم ببورە. کاک ڕێبەرەکە حەز لێ بە لە سەرنەری ڤیدیۆم دانایە فێرکاری بە قوربان دەستی تەمشات دەکرد. کوردە شۆڵ بەخێر بێ. دەستەی گورگەکان. ئاگادارم جیجی کوردە ڤیدیۆ لە بەڵێ گیان وەڵا مامە بەسەن جێتی جیتی و خۆشە ئەرە پیسی هەش ڕقی باشە بۆ یاری نەخێر سلاو کینگ کینگ بەخێر بێ بێم کوردۆ چێ دێ برا چ دەکەی برام ئەوە تۆ چ زەرەی برام شێخ کارە بەخێر بێ کاکەم لای بەخێر بێن لایک و شێر و سەکسەکەرای بۆ تەرتیبات و ئەو شتانەمان تێگرن سەپۆرتد بای مالیک ئێم سی زۆر زۆر سپاس محمود ئاگام لێ ماوە کە وەکی کیڵی دەکەی پیتزایان لە ناخۆی ترا ترا زۆر زۆر سپاس عمر گیان زۆر سپاس دیارە هەر لە لای عمر کوردی جا زۆر زۆر سپاس بژین دەستان خۆش ئەم یاریەم بۆ بەرەوە ئینشاءاللە ئەتایم لەبەر تو دەرهینا ئەی هەوار چێ بە تو گۆ ئەتای دەربێنەوە کاکە ئەتایم لەبەر تو دەرهینا های جیس سڵاو حەمافەی جا بەخێر بێ ئەی لە هاوڕەکانی با بێن بەڵام ئەو برادەرە بێن مامە چەند ساڵی مامە 25 ساڵە ئەگە حەز لێ 21 ساڵم ئەگە حەزێ گەورەتر بم 25 ساڵم دەست خۆش کە جوابت داوە بەڕێزی گۆرانی گۆرانی کو ئیسمی فۆرنایت کوی باشی نۆسکۆپ بکە ئەوم لێ ناردۆ لۆبی نۆسکۆپی چ بکەم ئەم لێ ناردۆ لۆبی عەزیزم ئەی لاو هاوڕێکانی با بێن گازی ناو پارە با بێن Drink party and dance با بێن کوردش خۆی لەگەر وەزعەکە ڕادێ و شەتی کردوومە ئەیلا ئیه مەکرونازی ئەیلا ئیه هەلا هەلا جەماعەت سکینم نییە چه سکین لۆ دەنێری زۆر سپاسی دەکەم مامە بە پیسی گەمە دەکەی بەڵێ مامە بە پیسێ وەڵام بە دەست چی پێ چوار ئەی بابە یەک بڕمەوە یعنی وەکی هۆزان نا هۆزان وەکی منە سڵاو مامە کوردە گوڵ ساڵ دروست بۆ بەخێر بێ محەممەد حاجی بەخێر بێ هەموو بەخێر بن کاکە لایک و شێر و سەکسەکەرای بۆ تەرتیبات معقولە بە نەفەری کەسانی کوتاندەوە کیرم بە فۆرتنایتی باشە تاقەتی فۆرتنایتم نییە جەماعەت. دوو ئەکاونت دەنێرم بژی بژی دەست خۆش. بەخۆتان نایبیتەوە هیچ بکەین جەماعەت ئەوەتان دێ لەسەر کیبۆردی بیان لەسەر خۆم بی فەیسکەم ماشاءالله لە خۆت کورە عمر لەگەڵ لایڤ وەرە عمر ئەز دەدەم چا قشتەکان بینی مەڕوان عمرەیم بۆت سڵاو مامە کوردە بیلۆزە سڵاو کاک حوسێن حوسێن میدیا حوسێن پێنج لایک ماوە بۆ 50 لایک یاڵا سڵاو هەموو ڕزگار بەخێر بێ جەماعەت لایکەن شێرکەن بڵاو کەنەوە یەک لایک ماوە جەماعەت تان بینم مامە جواب دەوە کۆمنتەکەم لە سەرێ کینکێک بینوسەوە بە قوربان بینوسەوە بزانم سەڵێ لایکم نەکرد بۆ کردم خوا خێر بنووسی کاک ئادمین عمر یاخی کاک عمر یاخی کوی كده وصلت كم بعد والله كاينه بێزگە لە خۆت چێ باشترین یاریزان دەزانین لە فۆرتنایت لە کوردستان خۆم بە باشترین یاریزان نازانم چ بێزگە لە خۆت کاکە من قەت نەمگوتم باشترین یاریزانی فۆرتنایت ئەم زۆر متابعە ناکەم لێ بە داوای لێبوردنەوە نازانم چێ باشترینە هەندێکی دەناسم هەندێکی ناناسم کاکە عمر لۆ قسە ناکە عمر یوی داک لە قسە بکە یو یو ئالو کوی کوی باش کردوازم ئەوە نەدەزانی یوی داگری؟ ها لە بیرت چ داگری وە قسەی دەکەی ئاگا لە خۆ نییە ئالو ئالو دەنگ دێ کورە ئا ئا عیفت نەکرد مەزە بەس دەبی یوی داگرم دەنگ دێ ئا یوی داگرە دەنگردە عیبی چییە کورە عیبی هەیە نا عیبی نییە دێڵێ بچنە دیسکۆردی ها بۆ خاتم فۆر گەلە گەلە خاوە ئەوها باشتر ئەوانێ. ئۆکێ ئۆکێ سلام نازانم علیکم خە زۆر وعلیکم بۆ سلام بووە یوسف خراپ برام. بوومەوە ئاگام لێ بۆ فۆرنایت ناکەم تازە لە فۆرنایتی من زۆم لێ نیمە کاکە نەفەری وەن شۆت دەکەم لە سێک کە خێنیە من دەکوژی ئەنی هیچ We need to معقول نیە هیچ locate هیچ a معقول bomb. نییە Be advised your drone has located a bomb. چێتی کردومەیلە مەکۆنازیلە 10 seconds to go. 5 seconds. You've located a bomb. Make your way to its location and defuse it. سڵتۆنە بەخێر بێن ناکەن کوردە عیبە بەس درۆکردن یان بۆ کە ئەدمنیان بۆ ناتکەم ئەمن مایسرەوە با بیبینێت سانکەوە ئەم درۆی دەکەم جای وێب سەرم دۆم درۆی دەکەم توانە بەخێر بێ RED active! If it runs on batteries, I'll see it! سان جوابم دۆ ئەمن درۆی دەکەم The diffuser is no longer in your possession. بەشە کو پێی نەکرد Bomb located! ئەمە چۆ مردی برا چێڕە ئاوسایدی کرد پوانتە لۆ ئەگەر دەنگی نا. ئاوسای نابی کاکە عیبە چێشتانە دەبێت مقەیەت بی مقەیەت بۆ دەکەن ببینم You have located سانەکە a شەڕ bomb. دێوەری ئیسکەن The IQ diffuser behind is you. secured. Oh, okay, you killed Pulse? Okay, there's somebody else. You got him, IQ. You must recover the GG. diffuser. Down to one friendly. Nomad, can you move, please? We have been eliminated. نعم سافر بان Bandit, Mr. Ghost, سێ کوشت. شێتی کرد و مەعینە. یوسف تەواو تەواو تەرتیبم کرد. ئەوە بەزیتە. زەمان دوو لایک ماش بگەنە شێست لایکی تان بینم. عمر یا ئەیم بۆت. بریایم بۆتمان پێ بێ خۆزگە. خازگە Secure the bombs. بۆ شەڕ شەڕی چ وەختی برام؟ Activate jammer. آه عمر عمر تبشا إيماني نالم بس تبشا ورا وكافرات كرن آه Always room for more. شتەکانی دەچێن ڕا بەستە بشە با بڕوە شتەکانی دەچێنەوە کە بەس ئیمای نامینێ. 5 seconds left. کاڤێرا بوو تێدا هەزار نییە. آه. Bomb location secure. ئەرەڵا کاک کاڤێرە 10,000 ئێستا. یالا بت بین میتەر گەشتن. بزانم کو دەبی؟ Loading mag! لێ بە لێ بابا. ئەو جۆگانەی دیش پێ ئاشکرا کردبوو. سیستم وەرگرت. OpFor located a bomb. Protect it. کوەمنی دیت؟ کوەمنی دیت؟ کو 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 کو. Advised, OpFor has located a وەلا هاتە bomb. دوورێ One دەستی وە. friendly remaining. کوەمنی دیت؟ ئەو ئەوم لە پێش بوو ئەو ئەوەی ئەریبی. کەیدی چەندە؟ OpFor is defusing a bomb. برام یەک یاریم کردو لە ڕانکت بە قوربان. OpFor last کەیدیم یەکە. operator. ئۆ بەقوەتەوە. Located the defuser. Destroy it. لێفتی پێکرد. ئارە بە شەڕەف. Friendly disabled the defuser. Mission successful. زەمەن بەخێر بێن لایک و share و subscribe و تەرتیبات. سلاو لەکی بووی بە قەستی سلاو پەیوەند کرد. محمود بەخێر بێت ڵەکەم هەملای بەخێر بە زەمان لایک لا بەقلی مەکەس تەڵ share کن subscribe کردن زەمان بەزدیە گەر share کەن ئەوە هاوکاریە لۆ خۆی ئەوە لێ دایم درم لایک و share و subscribe کردەوم لە ڕاتی فێر بم چۆ عالەمە درم share و subscribe ئەگە بیکەن سپاسان دەکەم ئەگە نەشکەن زۆر تەبیعیە لوسی بنێرن ئەگە نارتان دەورەمان دەبم زۆر تەبیعیە ئەگە نەشتان نارت خۆم دەبینیم و زۆر تەبیعیە هیچ مهم نییە دیانگۆ در و گرو تەرتیبات کامرن. Need to use your drone to locate a bomb. لۆ ئەوانەی نەیان دیتە جەماعەت یەکەمین ڤیدیۆی یعنی یەکەمین گەمەی ranked م بڵاو کردەوە کە کردیتم یەکەمین گەمەی ranked ی لە کەناڵەکەی دیکەم بڵاو کردەوە Drone دەتوانن has بینەر بن. located a bomb. تخوا برێ subscribe ئا کینگ کینگ subscribe مام کوردۆ کا پێ بکەنە. بژی سپاس زۆر دەستەکەت. بەڕای تۆ ئیبۆ یاریزانە جواب دەوە لەگەڕ سەروەر کینگ نازم لە چاتی ناوچە بەڵام بەڕای من لە ئیبۆ 5 seconds. نایبە چۆن بە قوت دێنووە دڵی کینگ کینگ. You found a bomb. Make your way to its location and defuse it. You have dropped the defuser. The defuser has been secured. Drone deployed. ڤیدیۆکە هی کۆتای لایڤی شەوە نانا ڤیدیۆکە ئەوڕۆ تەسویم کردو بۆ قوربان. ئەو شۆتگەناس بێ ئیمانە. ئەوەیە کاکە. کەپکان لەسەری بۆ شۆتگەن و ئاگات. نامریەوە؟ نەمردیتت؟ ئەرۆڵە. پشتت پشتت. Down to یەک 10 گولەی seconds. پێ نەکرد یەک. بەخێر بێن ئەمە لای کاک. All friendlies have been eliminated. هەدی بەخێر بێ. کوتیم کێڵە چ بکەین؟ با ئەو و بەشدارە لە خەت. لە خەتە؟ ئا گوت. گوتی دێم؟ ئا. ئۆکە کۆگەمە تەواو بی ئینڤایتەکە. دەستم زۆر جوانە. ئەمە بەخێر ئەو بێ. شەیەکەمەکەی خۆمان. Like, share, subscribe, ترتیب. Hello, Ella, can you hear me? Ella, Protect the bombs. Ella, can you hear me? زۆر سێکسی بوو بە شەڕەفم. ئەرۆڵە. ئەو نعم، جوابی دەوە. Yo, Ella, where you from? Razor wire deployed. Deploying ADS. Op 4 located a bomb. Protect it. Ella, where you from, Ella? Razor wire in position. Now you see me. Go. Now you don't. Down to 10 seconds. Sector. 5 seconds and counting. Op 4 زۆر has قش زۆر located a پێ bomb. قوربان. Be ready for ئەوە hostile تۆ action. بەیانیان چی لە خۆیەوە نەجوانی؟ بەیانیان نای ناخۆم. Barbed wire set. Mag change. Swapping mags. A little momentum. ئەمە بزان کەسی لێیە؟ سەوت دێ؟ وەرە با وەرە. Enjoy the view. Swapping mag. بۆ ملاک نەمنە. لەسە قادرمێ. Op 4, last operator standing. If you remain in this zone, you will be detected by hostiles. ئەوە چ بوو؟ Op 4 eliminated. La piste Mission de- successful. کاک لەکی بۆ بەخێر بێت سەیرت بکە بە چاوان. جوجی ئەلا. ئەوە خواستوە بمری؟ نا عیبە لۆ ئاوا خواستنی مردنە دەکەی ئێلا کوشتی ئێلا ئێلا ئەمن یەفێن ژێغی Where are you from? جیجیز دوو ئای تلو ئەفتلو ئەف بژی کاکە لەوانەیە ساحەب پێم بەزۆ ئەڕان کرد منیش پیسیم یوبی مخمود مخهمود ئۆکەی مخهمود ئەو کاتێک کە هاتی ئینشەڵڵا گەمەکەکەی. China, how old are you? Secure the area. Keep the bombs protected. China, oh my god. Setting the welcome mat. Op 4 located a bomb. Protect it. باسەنە تو حەیوانی کەری چێن دەرێ باسەن هەزار جارم پێ گۆتی یەکە خۆی حیز کرد خۆی گەواد کرد خۆی قەحپە کرد جوابی مەدەوە هایدی دەکەی. 10 seconds left. What's this? ڕێبەر لە تو کەرتر و حەیوانتر ئەنێ گۆ یەک لێک کەرترن کا کۆمەنتەکانتان ڕەش کەنەوە هەردووکتان دەی. Op 4 has located a Ella, bomb. you Get ready to family? engage. Ella, I love you if you're a girl, if you're a boy, bye. Welcome mat. Plumbing kit. ڕێبەر و باسان کۆمەنتەکانتان ڕەش نەکەنەوە ئێستا هەر هەردووکتان لادەبم لە ئادمنی و هایتان دەکەم دەی کۆمەنتەکانتان ڕەش کەنەوە زوو. ئەمە تازە قسانم کرد جێ لێ بوو؟ کامە؟ ئەو گوتم هایتان دەکەم. ئا. ئاسمانەوە لێ لێ ڕاتی مەقسەد لۆ چاتی دەکەم یودیا دەگرم. هۆ ناتەوێ لێ بکە و یوەی دانەگرێتەوە؟ با بەس دەنگی کیبۆردێ زۆر You're about ئیزعاجە. to get scanned. Starting the timer. Gotta wreck some to win some. ئەو بێئەخلاقی درۆپی کردی لە نەرکەی. If you remain in this zone, you will be detected by hostiles. Changing mags. نامر دوو گولەم لێدا. Twitch is one shot, 1 HP. شوان گەردی بەخێر بێ. باسن ئاخر جاربی پێت ناڵێم مۆڕێک هایدت دەکەم. Guys, Twitch one shot and else is Zofia, I guess. سیقم پێیان ئەگە بە بە فرۆسکەی. Twitch one shot کردیا خینی هەر پشکەکە پشکەکە برێ دەمری. سڵاو لە خۆت. ئەی یەفە زغنگی. Are you a girl or a boy? Stupid! Failed. گوتم All سیقم friendlies پێیان were نییە. eliminated. لەکی بە باشی پێوەند چەند جار سڵاوی دەکەی؟ ژێر ئادمینەوەی سڵاوی کرد بوو دیسان نووسیوە سڵاو ڕێک تایمەوتیکە باشە بە قوربان شادە هەتا مانگی 11 هیچ بان بوویمە عمر ئینڤایتی کە عمر بەشداری کردم وەکرد ئەڵە شادە چ بکەین دێمۆنێک ئای 99 سڵاو لە خۆت بەخێر بێ مامە لۆ وەڵا مامە نەفرە گوتی مەم کوژە مەم کوژە وژنەم کوشت عەرەب بەنیان کردم پێکەوە بەس حەبە بەخێر بێ ئەم لای بەخێر بەدەما لایک شێر سەبسکرایب تەرتیبات پەسەند دەکەم بەشدار بەخێر بە گیانەکەم عمر عاسمە لۆ گەمە ناکە کاکە تە لەولی بەرزکەیەوە چیۆ لیڤڵ دێتە ئێستا سڵاو بەخێر بێ کاکە DMS کاکە ئاکتیڤ بە لات دەبم باشە بە قوربان ئاکتیڤ بە دڵەکەم ئاکتیڤ بە مەڕوان چێ ڕادەبێری بەشدا دەڵێن بە عمری برێ زۆر گەمەی بکە کاکە ئەوە مش گەشتمە لیڤڵ بەس عمرمایە عمر چەند لێرە نییە بەشدار هەدەڕوە هەدەڕوە گوڵناری لێرە جولنار جولنار عیبە مەرێ گوڵنار ئاوازی چیەکەم براڕەوە چی براڕەوە خۆ بوو یا باوکە بوو بژی دیێس ماگەکە بەسە بۆ بەخواگەم لێ نەبوو Secure the area. Keep the bombs مەر protected. سەرپۆش بوو. Op 4 has located a bomb. Be ready for assault. World fortification down! تازە بەخێر بە قوربان شکار بی دوازدە دەمێت لە 10 فۆرتنایتی seconds. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. Down to 5 seconds. Op 4 has located a bomb. Get ready to engage. Opening mag. بەشدار ئەوەشی دزی بە شەڕەفم Reloading! Target located. Changing mag! یعنی زۆر کەمە Target detected. First floor. One Op 4 remaining. لەناو سویرە کوردەوەکەی دی قەپات ئێرە بەرامبەر One friendly remaining. نەمرد Friendly's victorious. Hostiles eliminated. یەک و یەک یەلمان کردی من دەبڵ ئەسیستمەیە عاتمە ئەم لە سستەش لەکن توش دوو دانە بە نازانم شەکر بۆ چییە سکسکایبن دوو دانەیە سبسکرایبەر دوو دانەیە نا بە قوربان 1260 سبسکرایبەکەم حالێن کەی باندەکە لە چێت مانگێک چ ڕۆژتر وڵە چ ڕۆژتر بە قوربان ئەرە زەمات 15 لایک مایە 15 نا 25 لایک مایە لە بۆ 100 لایک بتان بینیم شیر کەن لایک کەن بڵاوی کەنەوە بە هەموو جیهاندا. We need to locate a bomb. Your drone has found a bomb. ئەرێ عومەر ئەو کوڕە بۆ لە دەستی تۆ نەبوو؟ کی بۆ بە چەندی کرد 50 دلار. هەرچی گەمەی کەم دە. سیسی نا. Insertion in 10 seconds. ها؟ سیسی. دەرێ لە ناوەوەیە ئەو دەستم سەرێ. سیسی نایە. You've located a Ah. bomb. Make your way to its That location is, and defuse it. لكن لكن عارفوا ريموف بتكلموا. ئا ئەوە غەڵەت ناردم. ئا تی کوڕی تر بووی خۆم نەبوو. بەس فی کاکە بەس فی کاکە. Reloading. Drone going out. Target sighted. You have dropped the diffuser. رچ تروفي كريت رو. Is ready. The diffuser has been recovered. The diffuser is no longer in your possession. Finding our routes. كله برابر. One ئێ معقولە friendly پێی operator ناکەوی remaining. من بڵاف دەکە والله بڵاف دەکان خینی چەندە 25 سیە 35 خینی. عومەر وەرە دیسکۆرد. The diffuser is now secured. براوان کە ناین دەخۆم پاش گەمەی دەست دێمە سۆری. دەست وەی. بابر گەمە سلاچیان کرد چیرم قوزیە بۆش دادێن دا من چ سلاچیان کرد It's coming man. Behind, behind. Behind, behind. Op 4 last stop standing. Behind. Op 4 eliminated all friendlies. اللي هذا باب بومبا بلاكي انجليز. دودو تمشات من دل شوك دودو. What? چ تمشاك. معقولە بلاکای ستێت خۆ. دي بنتها بلاكي. Secure the bombs. Bomb location compromised. Plan accordingly. ئەحمد بەخێر بێ. Keep an eye on though. 10 seconds left. Down to 5 seconds. Let me have a look at you, Op 4 has located a bomb. Be ready for hostile action.